من بووم ئاودێری کێڵگەی گوڵەباغ، خۆشم دەویست ئەو بەدڵ و بەناغ. کەسێ بێ هەواڵ بۆنی پێوە کرد، هەڵی کەنە مام چاندی لە دڵداغ. کە شەماڵ عەجری لە گوڵشەن پژان، دڵ و دەماخی بولبولی هەژان. خونچا بە خەندە و گوڵ بە پێکەنین، نەمان بە لەنجا سەرسووری لەرزان. لە کانگای ئەوم چەپکێوە لەوشا، تێکەڵ بەو بۆنەی کە لای تۆ خۆشا. نوخشەی بەهار و نۆبەرەی دڵان، لەگەڵ بۆی گوڵان بە تۆ پێشکەشا. کە فرمێسکم لە چاوانتا بەدی کرد، خەمی سینەم وەک گڕکانێک سەری کرد. بەچی خامۆشی کەم سەری پڕگێژم، لە حەسرەتدا شوشەی چاوم تەمی کرد. وەختێ خۆری ئەوینی من هەڵات، قەت بیری ئاوابوونم نەدەکرد. ئاوا بوو لە سوێیدا دڵم هەڵات، ماڵی دڵسووتا بۆ کروزی لێ هات. ماڵی دڵسووتا بۆ کروزی لێ هات. عازیز دەرکەوە وا پاشبارانە، دەرودەر ڕوون و ڕازاوە و جوانە. دەگەشی چاول لە تەڕی دڵم، دنیا خەمریوە وەک چراخانە. بەڵام ئەبێ بڵێن ئازیز دەرکەوە وا پاشبارانە، دەرودەر ڕوون و ڕازاوە و جوانە. ئەگەر دڵیشم کەرنکی نەکەن، بەڵام بە تۆوە هەر ئاوەدانە. کە چاوی ئەو بۆتە شوعلە و چرایە، دڵم بۆتە ئەوینی بێنەوایە. چ بەهایەک بدەم بە جوانی چاوی، کە دەیبەخشێ بە من نور و نیگایە. ڕۆژێ گوڵم دی لە لاما گریا، پێی وتم دڵم سەر ئاگر نەریا. وا فەلکی گوڵی جوانیم دەوەرێ، پەڕەی ئاڵی گوڵ بەرەو بابریا.